گردلولێک ماڵێکی خاپوور کرد. خاوەن ماڵەکە ژنێکە و نازانێت چی بکا. هەموو شتێکی لەدەست چووە و نازانێت چۆن دەست پێ بکاتەوە. بڕا پارەیەکی زۆری نەبوو لە سەنتەری مەساجدا کاری دەکرد. بە دوای کابینەیەکدا گەڕا، نەیتوانیەوەش بکڕێت. براکەی لە بواری فڕۆکەوانیدا کاری دەکرد. پێشنیارێکی ناسایی بۆ کرد بە کڕینی فڕۆکەیەک لەگەڵ کۆمپانیایەکی فڕۆکەوانی مامەڵە بکا و ڕێ بکەون. دواجار ڕێکەوتن. تەنها بڕی 2000 دلار فڕۆکەیەکی پێکڕی. پێشتر لە کار کەوتبوو، ئێستا کردوویەتی بە ماڵێکی باش بۆ خۆی. بەهۆی پەنجەرەکانیەوە ڕووناکی پێویست دێتە ناو فڕۆکەکە و سێ ژووری لێ دروست بووە بۆی نوستن و دانیشتن و چێشتخانە. حەمام و ئاودەست و کارەبا و ئاو خزمەتگوزاریەکانی هەواگۆڕکێ و گەرمکەرەوەی هەمووی تێدا دابین کراوە. چلو دوو مەتر درێژی خانووە فڕۆکەیەکەیە. پانیەکەیشی 3 مەتر و نیوە، بەرزەکەیشی 10 مەترە. بەگشتی خانوویکی 150 مەتری دەبێت. ژێر فڕۆکەکە بەشێکی ئاو بۆ پشوودان و ڕاوەماسی بەکاری دەهێنێت. جۆ ئەو ژنەیە کە خاوەن ماڵەکەیە دەڵێت زۆر ئاسوودێ بە ماڵەکەی. هاوڕەکانی لەوێ کۆبنەوە ئاهەنگی تێدا دەگێڕن. هەروەها جۆ دەڵێ هەست بەوە دەکەم بەردەوام دەفڕم. ئەگەر پێم بڵێن بیگۆڕا بە ماڵێکی ئاسایی دەڵێم نەخێر. فڕۆکەکەی جۆری بۆینگ 727ە. فڕۆکەی یەکێکە لە کۆمپانیا گەورە بەناوبانگەکانی جیهان. دروستکراوی ساڵی 1960ەکانی سەدەی ڕابردووە. کۆتا دانەی لە ساڵی 1983 دروستکرا و ساڵی 1984 دروستکردنی وەستێنرا. تا ساڵی 2019 بەشێکیان سەرنشینیان گواستۆتەوە، بەڵام بۆ بارهەڵگری سەربازی بەردەوامە لە کارکردن. تا ئێستا 1831 دانەی لێ دروستکراوە و نرخی هەر یەکێک لەو فڕۆکانە 22 ملیۆن دۆلاری تێر چووە. بۆ بەردەوامبوون بە زانیاری زیاتر سەبسکرایبی چەناڵی دەربەنیخان HD بکەن.